ژنان و پیاوانی کرێکار خەڵکی ئازادی خواست. یەکی ئەیار ڕۆژی جیهانی کرێکاران ئاوێتە بە بۆنی خۆشی بەهاری لە ڕێدایە. ئەم ئازیزترین ڕۆژەی چینی کرێکار لە جیهاندا و بە ئێرانیشەوە لە ناخی خەباتێکی بەهێزی چینایەتیدا بۆ باشترکردنی ژیانی مادی و سیاسی کرێکاران، ژنانی تێکۆشەر و هەموو ئازادی خوازاندا دێت. لە بارودۆخێکدا دێت کە جەنگی ئۆکراین هەڵاوسانی بەربڵاوی ئابووری بەهۆی قەیرانی سەرمایەداری، کۆمەڵکوژی ئیسرائیل لە غەزە و پێشێلکردنی مافە دێموکراتیکەکانی خەڵک بەسەر شان و مێشکی کرێکاران و ئازادی خوازانەوە قورسایی دەکات. لە ئێران مۆنتەکەی کۆماری ئیسلامی لە سایەی دروستکردنی قەیرانی ناوچەییدا ژنانی خۆڕاگر و ئازادپۆش و بزوتنەوەی خەباتکارانەی دیکەی داوەتە بەر پەلامار کە ئەویش لە ڕێگەی درێژەدان بە خەباتەوە تێک دەشکێنرێت. چونکە هێرشەکانی ڕژیم لە ڕووی ناهومێدیەوەیە و لە ئێستاوە نەک هەر بەرەو ڕووی چڕبوونەوەی بەرخۆدان و خەباتی ژنان و پیاوانی ئازادی خواز بۆتەوە، بەڵکو لە ناوەوەش حکوومەتی بەڕواڵەت یەکپارچەی خۆی تووشی دووبەرەکی کردووە. مردن بۆ کۆماری ئیسلامی بژی ڕۆژی جیهانی کرێکاران، بژی سۆسیالیسم.